سلاوتان لێبێ سلاوتان لێبێ ئەسێمە خزمەتتان بەس بۆ یەک ڕسمی جوانە گەڕێم سلاوتان لێبێ سلاوتان لێبێ ئێسێمە خزمەتتان داوای لێبوور نەکەم مەگەر تاخیر بووبێت کۆ ئەو ڕسمە جوانە ئێ هەموو لایەک بەخێر بێن بەخێر بێن ئێستا باسی دووارەکەکەین و باسی یارەکەی دووارەکەی سبێشەوی شەکەی نانە نابێ نابێ چاومان لەسەر بارمین خیش نابێ ئێمالکەین هەندرانی بارمینە دوای گلەیمان لەکەن ها دوای هەندرانی بارمین گلەیمان لەکەم کاتێت سڵاوتان لێ بێت تاخیر بم وڵی کاریەکان لە یەک کاتە تەواو بێ و هەتا دوایین سات سڵاوتان لێ بێ هەتا دوایین سات نابێت چاوم لەسەر یارەکە لاچێ مشکلەکە ئەوەیە تا کۆمپیوتەر وشتەکە چاکەم و ناتوانم چاوم لەسەر یارەکە بەڕاستی هەردوو یارەکە زۆر زۆر گرنگ بوو مەجای ئەوە نەبوو کە چاوی لێ بتروکێنی حەزەکەم هەردوو یارەکە بخەمە سەر شاشەکە تا کە قسەم لەسەر کرد بۆی حەقی خۆی پێبم ها دووبارە سڵاوتان لێبێ ئاستی بە ئاستی چی سەرسام بوون بە تقریبن ئەمە باشە ها ئاوا ئاوا خراپنی ئاوا خراپنی ئەم کاتێتان باش دووبارە سڵاوتان لێبێ چیمان بینی بەڕاستی یاریەکی دەنگم هەیە دەنگم هەیە دەرجاشێر کرد کاک ڕزگار زۆر سوپاس چاوە ماچەکەم ممنونم ممنونم چاوتان ماچەکەم نەنە سوپاسانەکەم کە لایڤەکەتان شێر کردو ئازیزی منن زیا خوا بەخێر بێن هەموو لایەک بەنفیکا خراپ بوو نەنە کاکە بەنفیکا خراپ نییە بەخوا لیڤەرپول زۆر زۆر باشە من ئافرم حەمەی وەستا ئەڵێ فۆدین کلیلی یاریەکە بوو محەممەد عەبدوڵ حەمید ماجید ئەڵێ هین ئەڵێ سیمیۆنی ئێوێ هجوم نەکا و گۆڵ بکات چۆن شتی وابێت ئێستا باسی هەموو یەکەین ئێستا چاومانەخێنە سەر هەموو ڕووداوەکان با قسەیەکی سەر بکەین سەرەتا با باسی مانسیتی بکەین یعنی یاریەکە زۆر زۆر داخراو بوو سەرەتا کۆمەڵە تێبینیم نووسیوە لەسەرەتاوە گواردیۆلاکە وعدیا بوو وتی کۆمەڵە گۆڕانکاریەکەم بەڕاستی گۆڕانکاری کردبوو گۆڕانکاریەکە لە چیا بوو لەوەیە بوو کە ڕیاز مەحرز لەلای ڕاست بەبڵاوی وەستا ئەوە دووبارەیە ڕەحیم سێلین لەلای چەپ بەبڵاوی وەستا ئەوەشمان بینیوە بەڵام ئەم جارە گۆڕانکاریەکە لەوەیە بوو کە گنجۆگان و برناردۆ سیلڤا و زۆر جاریش دیبڕۆینیش ئەچوونە ناوچەی سزاوە لەگەڵ تۆپی بەرزا تۆپی بەرز من چەند دیمەنێکم حازکرەوە دوای پیشانتانێم چاوەڕی تۆپی بەرزانەکەی بۆ ناوچەی سزا بەڵام پۆسەتەکان دایمەن لەوێ نەبوون چاوەڕی ئەو تۆپانیانەکرد کە لە کاتی گەیشتنا بگەنە سەر ناوەڕاستەکان چکو مانزانی فلیپی و ساویج و لۆدی و ڕینەڵدۆ ئەوانە لە تۆپی بەرزا زۆر زۆر باشن گواردیۆلا زۆر محاولە کرد لە سەرەتای یاریەکان زۆر باش بوون کۆمەڵە تۆپی بەرزیان هەڵا گنجۆگان لە کاتی خۆیان گەیشت یعنی یەک لەمسەی کۆتایی ما بوو چەند هەلێکیان بۆ دووست بوو دواتر لە خولێکی سی بەدواوە ئیتر ئەتلەتیکۆ تەواو یاریەکەی داخست مەجای ئۆتۆپە بەرزانە شینایە لەگەڵ خۆشیا سیتی زۆر سپاس بۆ برادرانی کە لایڤەکە شێرەکەن کاکە سەوت نەنە سەوت دڵنیام کێشەی نییە دڵنیام کێشەی نییە دووا بۆی هەزار کەسەی نووسی نەنە کێشەی نییە فۆدن هەلی نەبوو هەمتەواوە ئەجا ئەگەر بێت و باسی ئەوە بکەین دواتر کێشەی سیتی لەوەیە بوو تۆپەکان زۆر بە هێواشیە جوڵا تۆپەکان یعنی ئەچووە لای چەپ ڕەحیم سێلین ئەیەناوە ناوەڕاست هاتە لای ڕاست تۆپەکان باش نەبوو لە جێمی یەکەمە ئەگەر زۆر بە وردی دیقەتی یاریەکەتان نابێ کانسیلۆ دوو جار ڕیاز مەحرزیش جارێک تۆپیان خستە هاف سپەیس ئەو بۆشایی بینی دڵی بەرگری و لای چەپ دیبڕۆین دوو سێ تۆپیان بۆ وڵا تۆپەکان زۆر بوو لە کاتی خۆیان نەگەشت یعنی یەکێ لە پلانەکانی گواردیۆلامش ئەوە بوو لە کاتی قەرەباڵخیا دیبڕۆم چیز ناوچی سزاوە لەلای ڕاستەوە سێ جار محاولەی کرد لە جێمی یەکەمە تۆپەکان لە کاتی خۆیان نەگەشت دیبڕۆم پێی ناگەشت ئەوە ئیشی نەکرد جێمی دووەم دەستی پێکرد ئەتلەتیکۆ بە هەمان شێوە دیفاعیەکی زۆر زۆر ناخۆش ناتوانی بڵێی ناخۆش بەڵام بە ڕێک بەیانزەیە بەدە یاریزانەوە دیفاعیە کرد جواو فلیکسیش ئەگەڕایەوە لای چەپ گریزمان ئەگەڕایەوە بە پێنج دیفاع نەبوون بە شەش دیفاع بوون بەڵام هیچ مەجارێکی سیتیان نایە ڕەحیم سێلین جێمی دووەم دەستی پێکرد گواردیۆلا گۆڕانکاری کرد ڕەحیم سێلینی کرد بە سەرەڕم برناردۆ سیلڤای خستە لای چەپ دیبڕۆین زۆر جار هاتە لای چەپ
توپەکان ئەڕۆژ بەم لا بەولا بە تۆپی بەرز بە تۆپی بینی هیچ چارێک نەبوو، هیچ مەجاالێک نەبوو. لەگەڵ گواردیۆلا گۆڕانکاریەکانی کرد، گۆڕانکاریەکە لە چیا بوو؟ لەوەیە بوو کە فۆدن هاتەناوە چووە لای ڕاست، لەوەیە بوو کە گریلش هاتە لای چەب، لەوەیە بوو گوندوگانی دانیشان کردی بە گابرەی زۆر زواتە ناوەڕاستیشی کرد بە هێرشبەر، واتە زیاتر کردی بە هێرشبەری ویستی گۆڵکە. هەموو کلیلی یاریەکە دوایی یەمەلاویانەکە، هەموو کلیلی یاریەکە ئەوە بوو کە لە جێمی یەکەمە مانسیتی نەیبوو کەسێکی دەبوو لە ناوەڕاستە تۆپەکان وەرگێ و تۆزێک تۆپەکان تاخیر بکە چاوەڕێ هاوڕێزانەکانی تر بکە پشنە پێشەوە بە تۆپەوە. فۆدن هاتە ناوە یاریەکەی گۆڕی، فۆدن هاتە ناوە یەکسەر ڕاستە و خۆ کاریگەری لەوەیە بوو تۆپێکی وەرگرت، سێ یاریزانی لە خۆی کۆ کردە و تۆپێکی بینی زۆر جوانی هەڵا بۆ دیبرۆین و دیبرۆن گۆڵەکەی بێکرد. ئیتر یاریەکە کرایەوە لە بەردەمی مانسیتیە، ئیتر ئەتلەتیکۆ هاتنە پێشەوە، ویستیان هەوڵ بن نیو هەوڵێکیاننا، بەڵام هیچ نەبوو. مانسیتی ئەیتوانی گۆڵی دۆمیش بکات، چەند حاولێ گرێلیش هاتە ناوەوە بە فاول و بە ئیزعاجکردنی ئەتلەتیکۆ چەند جارێک لە لای چەپ. یعنی گۆڕینی یاریەکە و هەموو شتێک ئەگەرێتەوە بۆ هاتنە ناوە فیل فۆدن. یعنی من حەزەکەم لێرە وێنەکان دامشان بم بۆی زۆر جوانتر ڕوون بێتۆ بە تایبەتی ئەو وێنەی کە ئەمە دیمەنی دروستبوونی گۆڵەکەی ئەمە لێرە فیلفۆدن سێرەکەی تۆپێک وەرە لە جێمی یەکەم ئامانستی چەندین تۆپی وای وەرگرت، بەڵام سوودی نەبوو. تۆپەکان بە ئاسانی لە تۆپیان لە قاچیانە ڕۆشت، چەند جارێک لەو ناوەڕاستەوە دیبرۆینیش تۆپی لێ ڕۆشت، بەڵام کە فۆدن هاتە ناوە کواڵیتی یاریزان زۆر خێرایە لە چۆنڵی قاچی خێرایە، ئەتوانێت لە خەرباڵخێن مراوەغی زۆر باشکە. بەڕاستی زۆر زۆر جێی سەرسوڕمان بوو کە نازانم بۆ گواردیۆلا لە سەرەتاوە یاری بە فۆدن نەکرد. لەگەڵ هاتە ناوە، یعنی سەیری ئەم گۆڕانکاریە بکرد کە کردی، لەگەڵ هاتە ناوە سەیر دەکەی سێ یاری چوار یاریزانی ئەتلەتیکۆی لە خۆی کۆ کردەوە بۆشاییەکی دۆزیەوە بۆ دیبرۆین و ڕاستەوخۆ پاسێکی بینی بۆ دیبرۆین، دیبرۆینی لەو بینایە دۆزیە و گۆڵێکی زۆر زۆر نایاب بۆ دیبرۆین کە توانی بچێتە سەر شەژیاردە و گۆڵەکە بکا. واتە هەموو کلیلی یاریەکەش لە شکاندنی ئەتلەتیکۆ مەدریدا فیل فۆدن بوو کە هاتە ناوەوە لەو قەرەباڵخەیە توانی تۆپێک وەرگرێ، کۆمەڵی یاریزان لە خۆی کۆکاتەوە. دواتر لە بینی خاچی ڕینالدۆ بۆ هەڵەدە بم تۆپەکەی یا بە دیبرۆین و دیبرۆین گۆڵەکەی بێکە. واتە تۆ پێویستە بە کواڵیتی ئەو یاریزانانە هەیە کە ئەتوانن لە قەرەباڵخەیە جیاوازی دروستکەن، جیاوازی لە فیل فۆدنە. لە دوای ئەمەش جارێکی کە تۆپێکی کە یا بە دیبرۆین، جارێکی کە لە لای ڕاستەوە دووسێ یاریزانی بڕی، یعنی بەدرێژایی یاریەکە ئەوەی کە فیل فۆدن بەو ماوەکە دەقەی هەفتە هاتەنەوە بۆ 20 دەقەیە کردی، زۆربەی زۆری یاریەکە ڕیاز مەحرز نەیکرد، ڕەحیم ستێرلین نیان کرد. واتە فۆدن کلیلی یاریەکە بوو، فۆدن گۆڕانکاری زۆر زۆر گەورەی دروست کرد لە یاریەکەیە. ئەمە ئەو دیمەنە بوو کە لە جێمی یەکەم ئاویستم پشانتە بم، با تووشی کۆپی ڕایت نەبین. ئەمە ئەو دیمەنە بوو کە ویستم لە جێمی یەکەم پشانتە بم. ئەمە سەیر دەکەیت گندۆگان سەیر کە لێرە یان دیبرۆین یان برناردۆ سیلڤا ئەوەیان نەبوو کە فیل فۆدن هەیبوو. یعنی ئەو سیانە لە ناوەڕاستە ئاوەستان تۆپەکە ئەچووە لای چەپ، چاوەڕێ تۆپێکی بەرزانەکرد، چاوەڕێی بینیانەکرد نەبوو. گرێلش کە هاتە ناو تۆپێکی بینی یا بە هێرشبەرەکان، یعنی یەک دوو گۆڕانکاری وای کرد کە یاریەکە بە تەواوەتی لە بەژەوەندی سیتی کۆتایی بێ. ئەمەش وای کرد کە بڵین ئەمەش تووڕەیی گواردیۆلایە لە کاتی گۆڵەکە. یعنی گواردیۆلامان بینیوە زۆربەی کاتەکان کە گۆڵی لێکرێ ئاوە خاتەوە، بەڵام ئەم جارە دەداخە ئاوەکەی کرد بە بەفراو دەبەکەی یا بە عەرزا و نەزم ئەوە چی ئەوە دووکەڵە بەفرەچیە لە ئاوەکەوێتە دەروێ. یعنی زۆر زۆر تامەزرۆی ئەو گۆڵە بوو. ئێستا پرسیارەکە ئەوەیە ئەتلەتیکۆ مەدرید چی ئیسفادەیەکەکە کاتێک کە یەکبەیجیش لە ناو مانسیتیە دۆڕانوێتی، بەڵام هەر بەرگریە کرد. خۆی وەڵامی پرسیارەکە لەوەیە ئەتلەتیکۆ مەدرید لە یاری داهاتووە ئایبینی ئەچێتە یاریگای خۆی بە پاڵپشتی ئەو هەزاران هاندەرە. یعنی جێوێکی زۆر زۆر قورس بۆ مانسیتی دروست دەکات. ڕاستە یاری چوون دیان لەگەڵاکەن، ڕاستە ئەو هێرشبەریە زۆرە ناکەن، بەڵام کە چوونە پێشەوە زەختێکی زیاترەکەن، زیاتر تۆپی درێژ ئەبینی لە یاریدا هاتووە، زیاتر ئەوە بینی جەوێک دروستەکەن یاریەکە. یعنی ئەوەی سیمیۆنی حەزیلەیە حەزەکە لە ناو جەوی یاریەکە بێ، یەک بە سفریش دۆڕاوە هێشتا لە جەوی یاریەکە، پێویستی بە یەک گۆڵە تەنها بۆ یەکسانبوونەوەی ئەنجامەکە. لەبەرەوە یاری داهاتوو ئەتلەتیکۆ مەدرید دەبینی یاریەکی تونترەکە، یاریەکی ڕەقتر و کێش بە پاڵپشتی هاندران. وەکو وتم
جوی کیوا درست که کشش با مانسیتی درست که بتعیبتی لسرتای یاره که اگر گل که ایتری یاره که آروات کشو هوایی جدی رو لکوتای یاره که بینن پالنان و شر و یعنی کشش درست کردن نبو چهاره بن لیاری دو ما اما زور زیادتر دوباره بتو لبرو اتلتیکو مدرید لمیاریا تقریبا اوی که بای هاتو که بخرابی نداره اوی بدست هنا گواردیولاش لسرتاو نیویس مجازفه زور که لسالانی رابردو لگل موناکوی بینی من اوی کرد مجازفه زور کرد اصلا گواردیولا گورانکاری لخوی کرد و او مجازفه زور نکا به یه گولیش بید برگریه کاد به توپا و یاری که هیواشا کاد و ایتر یاری نو اتلتیکو مدرید بو اتلتیکو جنگی که با گواردیولاش پیویسته لروی تکتیکی و چون روبروی اتلتیکوی چی زور زور کشاوی و چون دو قرسو پرلا اینه به تو امش استیری یاری که به بروی من دی برو فیلفودین ایتر نزم دوی خلاطه که با چیه بسید واکین بلان فیلفودین کاری که دوست کرد من یاری که لیورپول هم نبینی بلان کمال خاله اتوانین قصه لسف کن یک چه لوانه ام پاسا به بروی من ایسا بون مونه تو سیده که توپیک لیره با بین سر باسی لیورپول دوییه ما سر باسی ریال مدید هندران ریال مدید زنم چاورن الی ریا که تو سیر که اگر تاک دفاع توپک ورگیری اگر کوالیتی یاری زانه کنه بی اگر باشی الکساندر آرنولد بی لیریا هلی گل بسی درست کی سیر که سیهرش برکی سیتی لپیش او وستاون من اواره لایف که آوتم شو لایف که فالکون آوتم آوتم جیوازی لیورپول لویای که سیهرش برکان زور زور خیران بلان ویرتون خنو او تامندی او خیران نیا یعنی سیده که لیره ها توپک ورگری الکساندر آرنولد به ملیمتر حالیه ها با لویز دیاز با نو سزا لویز دیاز سود لخیره ها که بینیه لکاتی خویا اگات سر توپکه یعنی سی ام دیمانه که لکاتی خویا لویز دیاز اگات سر توپکه و کلی اگبو معنی که خیراتره لیزانکانی بنفیکا و گوله که بکواتا یاری خیره کنترولی بردوامی لیورپول وای کردو کبلین لزور رو بهسترین یعنی کبرکر درست که یک خالی تری جبو هر لو یاری حزم که قصه لزر بکم وینا کشیم حاضر کرده بو اعمه سیده که لم توپا وستاوه ها تو که خواهنی واندائی کو کوناتی بیرچن کوناتی گولکی که بنفی که کردی حالی لسراسه کوناتی بو بلان تو سیده که لیره ها فابینیوش وستا و خوانی کمال یاریزانی زور بتوانای بالا برز بید لیره بنفیکا مجالی یا و با کوناتیو با واندایک و با فابینیو که راب کن برو توپکا امش گورترین حالا سیده که کوناتی با اصلاحات حالا سیو کل لیا و گولا کهی پیه کاد اما گرنگ بی بو اوی گرنگ بی بو لیورپول او بو که توانی رولی کاریگر ببین نو کاری ام دیمنش هر گرنگ بوم سیده که لیره توپک لناو راست و پسرا بو هرش برکه لویز دیاز لسر هیالکه لگل دودلی برگریا لیره خیرائی هرش برکان دوره بینی یعنی خیرائی هرش برکانی لیورپول واکا کشش بی بو زارگ لیانکانی اوروپا واکا کردوه که من سیتی و زارگ لیانکانی تری اوروپا زور بتر سو چاوری لیورپول که بگوی بینی لیره خیرائی لویز دیاز واکا بگات سر او توپو لگول چی پسنیو گولی پیشکوتنی گولی سیمی هینی پیبکات گولی سیمی لیورپول پیبکات کتایی بیاره که بینیم براستی لیورپول تو لناو بنفیکا سی به یک سرکوتن بردست بینی یعنی یاره که کتایی هاتو یعنی زور زحمته یعنی یک بی بناو انفیلد و بجیعوازی سی گول لیورپول برای تو لبرو بشوی ایکی گشتی ام یاری کتایی هاتو بشوی ایکی گشتی نتوانین بلین که ام یاری ایتر کشه بلام لیاره که ایتر هشتا ما و هشتا باب زانین یعنی دو یاری ام شو با بروای من یاری بنفیکا و لیورپول همو لیاره توانین بگو بلین که کتایی هات تواو لیورپول هنگاوی زور گوری ناو با سرکوتن بلام منسیتی هشتا ارچی خورسه اتشت ناو یاری گایه که زور زور چشه زور زور خورسه منسیتی تنها چهار سر بایی که لناو لیورپول لناو اتلتیکو اشتیب که ابه سرطا گول بکاد او زور زور گرنگا اما روداوکانی ام شوی ام دو یاریه بو سبینه اتلتیکو که دلچه داله گواردیولا حالا که لیاری پیانه کردنی یاری زنی سررم خوی گواردیولا زوربه کاتی مورده ببه سررم یاری کردوه بلام گابریل جیسوس یه نه براستی گابریل جیسوس او رول زور زور گوری اینه بو
بەڵام زیاتر گواردیۆلە ئیش لەسەر لاکانەکە ئیش لەسەر هافسپەیسەکە ئەو جیاوازی لاکان ئەو کاریگەریە یعنی فیل فۆدن هیچ هۆکارێک نەبوو بۆ یاری نەکردنی ئیتر نازانم بۆ یاری نەکرد هیوادارین گواردیۆلە لە یاریەکانی ترە ئەو گۆڕانکاریە زۆر سەیرانە نەکات و بەردەوام بێ لە یاری پێکردنی بەتایبەتی فیل فۆدن زۆر زۆر ڕۆڵی گرنگە کە هەمووی پرسیاری هینەکەن ئەمباپێ بەڕاستی مۆزوعی ئێمە گواستنەوەی یاریزانان نییە بەڵام ئەوەی کە لێرەیە باو بێ ئەوەیە کە ئەمباپێ ئەگەرێکی زۆر هەیە کە بە گرێبەستی هین ڕازی بێت پاریس و بمێنێتوانێ بەڵام با قسەیەک لەسەر یاری چلسی و ریال مادرید بکەین پێشەوەی باسی بکەم دوای ئێمە لای کۆمنتەکانتان وعد بێ کۆمنتەکان ئێمان ناکەم سپاس بۆ برادرانی کە لایڤەکەیان شێر کردووە با من قسە لەسەر یاریەکە بکەم بەڵام با پێش ئەوە بیری خۆمان بێنینەوانێ پێش هەموو شتێک وەرزی ڕابردوو چلسی ریال مادریدمان بینی چلسی ریال مادریدی تێپەڕان ئەو یاری ئەو دوو یاریە بۆ ڕوویدا با بارودۆخەکە تۆزە هێواش بکەینەوە و تێبگەین هەڵەی گەورەی ریال مادرید تەبعەن یەکەم پرسیار ئەوەیە چلسی و ریال مادرید ڕوبەڕووی یەکتریە بنەوە لە چاو وەرزی ڕابردووە بارودۆخیان چۆنە ریال مادرید لە وەرزی ڕابردوو بەهێسترە بەڵێ لە ڕووی پیەکانەوە لە ڕووی زۆرشتەوە ریال مادرید ئێستا لە وەرزی ڕابردوو باشترە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئەوەیە چلسی ئێستا باشترە یان وەرزی ڕابردوو چلسی وەرزی ڕابردوو باشترە واتە ئەمە شتێک کرد پێڵێ کە ئەگەری دووبارە بوونەوەی ئەنجامی وەرزی ڕابردوو بەو جیاوازێ زۆر چکم چلسی لە هەردوو یاریەکە سەرکەوتوو بوو بەرامبەر بە ریال مادرید ڕاستە یاری یەکەم یەکسان بوو بەڵام یاری دووەم بە تەواوەتی کۆنتڕۆڵی ریال مادریدی کردبوو خاڵی دووەم ئەوەیە کە ریال مادرید زێدان لە وەرزی ڕابردووە بە هەڵەیەکی زۆر زۆر سەیر و چاوەڕوان نەکراوە چووە ناو لە یاری یەکەمە بە سێبەرگری یاری لەگەڵ چلسیا کرد بۆی کە بە هەمان شێوەی چلسی یاری بکە ئەوە بوو میلیتا و ڤاران و ناچۆ یاریان کرد کارڤاخال لای ڕاست بوو مارسیلۆ لە لای چەپ بوو لەو یاریە ریال مادرید باش نەبوو لەو یاریە ریال مادرید هیچ باش نەبوو چلسیش بە هەمان شێوەی سێبەرگریەکەی خۆی یاری کرد توانی سوود لە هەڵەکانی ریال مادرید ببینێ و یەک بە یەک ئەو یاریە کۆتایی هەبوو یاری دووەم ئەوەی کە زۆر کێشە بێ چلسی بە ئەنجامی دوو بە سفر توانی لە ریال مادرید بەرێتەوە لەو یاریەشا هەر ریال مادرید بە سێ دڵی بەرگری یاری کرد ڕاموۆز یاری کرد ڕاموۆز تازە گەڕابەوە ناچۆ یاری کرد مێندی گەڕابەوە ڤینیسیۆس جونیۆر باڵی ڕاست بوو لەبیرتانە وەرزی ڕابردوو ریال مادرید ڤینیسیۆس جونیۆر باڵی ڕاست بوو هازارد یاری کرد خراپ بوو یعنی بارودۆخی لە ڕووی تاکتیکیەوە بە هیچ شێوەیەک ریال مادرید لەم یاریە بەرامبەر بە چلسی بە هیچ شێوەیەک ناگەڕێتەوە بۆ سێ بەرگری بە هیچ شێوەیەک ئەمە خاڵێکی هەمومان ئەبێ کۆک بین لەسەری ریال مادرید لەم یاریە بە هیچ شێوەیەک ناگەڕێتەوە بۆ ئەوە ئەمە دووەمیان چلسی لە ئێستا لە ڕووی ئیداریەوە کێشەیەکی زۆر گەوری هەیە کاتەکەی نزیک بۆ تۆ لەوەی کە ئەبێ سەرۆکێکی کەسێک یانەکە بکڕێ وا بزانم مۆڵەتی کۆتایی چوار ڕۆژی کێ دەی چوارە شتێکی کێ ئیتر نازانم دوای ئەوە چێ بێت لە ڕووی ئیداریەوە چلسی کێشە هەیە لە ڕووی ئاست و ئەنجامەوە چلسی ئەو بەهێزەی وەرزی ڕابردوو نیە لە ڕووی بەرگریەوە ئەم یاریمان بینی ئێمە چلسی لە پرێمەر لیگا بە ئەنجامێکی زۆر خراپ دۆڕا ئەوە زۆر زۆر سەیر بوو لە یاریگەکە بە برێنفۆرد دۆڕا ئەوە زۆر زۆر سەیر بوو بەڵام ئیتر چلسی لەم یاریەیە لەو باوەڕیان لە ڕووی جەستەییەوە ئێمازانین چلسی چەند بەخۆتە ئێمازانین کە بە بەرگریەکی چوون دیاریەکەن بە داخستنی ناوچەی بەرگری یاریەکەن ئەوەش بە هەمان شێوە ئەمەش بخەمە سەر شاشەکە تخوا ئەوەشیان بۆ ناردم ڕسمێکی جوانە بە هەربی خێنە سەر شاشەکە باگ لێ ئەوشمان نێت زەر ئێ بمبورن کە ئەلەوەیە منیان بڕی ئەم بڕینانە دای من کێشەم بە دروستەکە یەک سی سانیە ئێستا ئەوەتان بۆ هینەکەم بێک دەخ با ئەوتمە خەمە سەر شاشەکە دیارە ڕسمێکی جوانترییان بۆ ناردوم باشتر لەوەی کە ئۆکەی ڕسمەکە نەگەیشت ئێستا ئەگات قابلە بۆ چۆن ڕاکە هەر بێ بگاتە سەر شاشەکە ڕسمەکە ئێ کاکە برادرانی یاریگانێت ئەو ڕسمەیان بۆ نارد مەڵن بیخە سەر شاشەکە دەکاکە جان بۆ سوعەکەتان پێ بڕیم ئێستا من هەر نازانم بسمەوە چۆ ئەمەیان بوون وەڵا ئەوە نەبوو ئامە بوو ئێ ئەم ڕسمە بوو کاک ئەم ڕسمە بوو پێی بڕیم بەڵام قینەبەر ئەو بە پچکۆلی بمێنێتەوە هەر باش ئەمە ئەنجامی هەردوو یاریەکە با بێنەوە سەر قسەکانی خۆمان ئێ چلسی ئێستا لە ڕووی
توانای جستەییەوە لەگەڵ ریال مەدیدا لە ڕووی جستەییەوە چلسی زۆر زۆر باشە، زۆر بە خۆتە. تیاگۆ سیلڤا لەوانەیە ئەسپیلیکوێتایەن یان چالابا لەگەڵ ڕۆدریگەر یاری بکەن، ریس جەیمس گەڕاوەتەوە لە لای ڕاست، لەوەچ ئەلۆنسۆ لای چەپ بێ، ئیتر جۆرجینیو و کانتێ و کۆڤازیچ نازانم دوان یاریەکە یان سیان بە ئەگەرێکی زۆرەوە کە هاڤێرتز یاریەکە لەوەی زیاش یاری بکا، ئیتر نازانم ماوند یاریەکە یا ڤێرنەر یان لوکاکۆ. لەبەرەوە چێلسی تیپێکی تۆکمە لە ڕووی بەرگریەوە لە ڕووی ناوەڕاستەوە ئەمە زۆر گرنگە. لەبەرامبەردا بۆ ڕیاڵ مەدریج ئاستی ئەوە بەرزونزمەکە، ڕاستە لە لالیگایە سەرکەوتن بەدەستێنێ، بەڵام سەرکەوتنەکانی دڵخۆشکرد نییە ئەو کۆنترۆڵە باشەی تۆ بناکە. ڕیاڵ مەدریج ئەوەی بۆ ڕیاڵ مەدریج لە باشیە ئەوەیە کە پێویستەکە ئەم چوارشەممە ئەنجامێکی باش بە ئەنجامێکی باشی واوە بگەڕێتەوە کە بتوانێت لە یاری گەڕانەوە لە یاریگەی خۆی یاری بۆ بکە، بە پاپشتی هاندەران، بە ڕۆحیەتی ڕیاڵ مەدریج، بەوەی کە بتوانێت شتێک هەبێ جەنگی بۆی بجەنگێت یاری بۆ بکە، ڕۆحیەتی تیپەکە. ئەمە زۆر گرنگە هەروە ڤینیسیۆس جونیۆرس لە لای ڕاست لای چەپ بابزانین بەرامبەر بە ڕیس جەیمس و بەرامبەر بە ئەسپیلیکوێتا یان چالابا ئەگەر یاری بکات منافەسەیەکی گەورە بێت. سیانەکەی ناوەڕاست بەرامبەر بە کانتێ مەبینیمان کانتێ و کۆڤازیچ و جۆرجینیۆ وەرزی ڕابردوو یاریەکی زۆر باشیان بەرامبەر بە سیانەکە، واتە جەنگی ناوەڕاستە. سبەی شەو ئایا کروز یاریەکە یان ڤالڤێردی یان ئیتر نازانم لە ناوەڕاستە ڕیاڵ مەدریج چۆن ئەم سیانەی نەکات. لەبەرەوە لە زۆر لە ڕووی تاکتیکی و یاریەکی داخراوە بێ، یاریەکی جەستەیی بەهێزە بێت، هەردوو تیپ زۆر بەرهێرشبەری نابن، هەردوو تیپ زۆر ناچنە پێشەوە. ڕیاڵ مەدریج ئەوێ پارێزگاری لە یاریەکە بکە، حەزی لە هێرشی پێشەوانە بەرامبەر بە چێلسی. ئەگەر سەی برێنتفۆرد کەی زۆر زۆر زەرەریان چۆنڵی گۆڵیان لە چێلسی کە بەرامبەر هێرشی پێچەوانە، ڕیاڵ مەدریج ئەتوانێت بە هەمان شێوەی برێنتفۆرد ئەو زەرەرانە لە چێلسی با. لە بەرامبەردا چێلسی پێویستی بەوەیە کە هێرشبەرەکانی ڕۆڵیان هەبێ، پێویستی بەوەی ئەگەر لوکاکۆ یاری بکە کاریگەری هەبێ، 150 ملیۆن یۆرۆی پێدراوە، پێویستەکە ڕۆڵی هەبێ لە بەرامبەر میلیتاو و ئەلەبا. ئیتر بابزانین لە چێلسی پێکاتەکە چۆن لە بەسپێنی بیانی شتێکمان بۆ ڕوو نەبێتەوە. من هێشتا گوێم لە کۆنگرێی ڕۆژنامەوانی تۆخیل و داڤید ئەنچیلۆتی نەگرو، نازانم داڤید ئەنچیلۆتی بیا کێ قسەکرد لەوانەیە بەیانی ئەنچیلۆتی کۆرۆنای تێپەڕان لەوانەیە بەیانی بگاتە لەندەن. لەبەرەوە یاریەکە زۆر زۆر گرنگە بۆ ڕیاڵ مەدریج، بۆ ڕۆحیەتی ڕیاڵ مەدریج، بۆ چێلسی، بۆ کێشەکانی یاریەکە زۆر گرنگە. مۆزوعی ئیمباپێ دەیان پرسیارەکرد لەسەرەوەی ئیمباپێ لە دوای یاری ڕابردوو لە بەرامبەر لۆریان هاتە دەرەوە قسەیەکی جیاوازی کرد، وتی هێشتا بڕیاری تەواوم نەیاوە لەسەر چارەنووسی خۆم، ئەگەری وتی چەند گۆڕانکاریەکی تازە هەیە. بابزانین هەموو هەواڵەکانە ناو فەرەنسا و هەواڵ بڵاو بۆتەوە کە ئیمباپێ ئەگەری هەیە بە گرێبەستی تازەی پاریس حازر رازی بێ. من هێشتا لەولایەنەوە تۆزێک چۆنەڵی گومانم هەیە لەوە چێ گرێبەستی ئیمباپێ و ڕیاڵ مەدریج بەسترا بێتەوە هێشتا بە هاڵەندەوە بە ئەگەرێکی زۆرەوە. ئەمە هەر قسەی خۆمە، هیچ هەواڵێک نیە لەسەری. بە ئەگەرێکی زۆرەوە ئەگەر ئیمباپێ نقطەی کۆتایی با بە ڕیاڵ مەدریج و بڵێ نایم لەوانەیە ڕیاڵ مەدریج هەوڵ بۆ هەڵاند بە، لەبەرەوە لەم بینەیە جارێ نەزانم لەوە چێ زەختی ڕیاڵ مەدریج لەسەر ئیمباپێ بکە کە زوو بڕیار بە بۆی هەڵاندیشی لەدەست دەچێت. ئیتر بابزانین ئەم کێشمە کێشمە ئیمباپێ و هەڵاندە چی بەسەریە. شتێک تازە هەبێ بە دڵنیاییەوە بۆتان بڵاوەکەینەوە و لە خزمەتتانین. باسی بایرن کە بەسەر چاو کاک زانیار جەبار بەسەر چاو وعد بێ. ئێستا باسی بایرنە. بایرن میونخ لاریەکی زۆر زۆر چۆنەڵی سەیرا ڕوبەڕووی ڤیاریالە بێتەوە. بایرن میونخ سبەی شەو ئەچێتە ناو ڤیاریالەوە. ڤیاریال یانەیەکە لە ڕووی تاکتیکی و زۆر جار بەسەر یانەکانی بەرامبەر یاسەر کەوتووە، ناتوانێت ئونای ئیمری بە بەردەوامی ناتوانێت تیپەکەی چۆنڵی ئاستی بەرز پێشکەشکەن، بەڵام زۆر جار لە ڕووی تاکتیکیەوە وەرزی ڕابردوو لە یاری کۆتایی یۆروپا لیگا بینیمان، هەروەها لە یاری سوپەری ئەوروپا بەرامبەر بە چێلسی یاریەکی زۆر باشیان کرد لە بەرامبەر یۆڤانتۆسا بینیمان، زۆر جار لە ساڵانی ڕابردوودا بینیمان جارجار ڤیاریال لە ڕووی تاکتیکیەوە لە بەرامبەر یۆڤانتۆسا بینیمان لە ڕووی تاکتیکیەوە شتی جیاواز دەکەن. بەڵام بایرن میونخ وردە وردە گەڕاوەتەوە سەر ئەو تیپەی کە هیچ کێشەی نییە بە ئاستی لیڤەرپول و مانسیتی. من دایمە ئەم قسەی هاکەم، لیڤەرپول، مانسیتی، بایرن میونخ ئەم سیانە پاڵێوراوی بەهێزی چامپیۆنز لیگن. بایرن میونخ هەنگاوی یەکەم نۆیەری بۆ گەڕایەوە، ئەمە پێش ئەو کیمیچی بۆ گەڕایەوە، نۆیەری بۆ گەڕایەوە، ئەمە زۆر زۆر گرنگ بوو. لەو گرنگتر
گۆرێسکای بۆ گەڕاوەتەوە زۆر زۆر کاریگەری هەیە بۆ ئەوەی کە بەهێرشی پێچەوانە کێشەی بۆ دروست نەبێ. خاڵێکی بەهێزی بەرمیخی ئەوەیە کە ئەلفۆنسۆ دەیڤزی بۆ گەڕاوەتەوە. دوێنێ ناگلیزمان وتی نازانم ئەلفۆنسۆ دەیڤز لە سەرەتاو یاریەکەیان نا دڵنیا نیم هێشتا لەوە چ یاری بکە لەەوە چ هێتەک بێ. بەڵام ئەلفۆنسۆ دەیڤز ماوەیەکی زۆر بەهۆی کۆرۆناوە دابڕا و تووشی کێشە بوو لە ماسوورەکانی دڵێ. بەڵام ئێستا بە تەواوەتی ئامادەیە، ئێستا بە تەواوەتی ئامادەیە ئەگەر بێت و ئەلفۆنسۆ دەیڤز بێتەوە ئاستی ڕاستەقینەی خۆی بگەڕێتەوە و کێشەی نەبێ، بەیانی سەرەکی بێ، بایەرن مونیخ بەبێ کێشە ئەچێتە ناو ڤیاریال و یاریەکی زۆر زۆر خێرایی باشی خۆی لەگەڵاکە کێشەی بۆ ڤیاریال. بەڵام ئەگەری موفاجئە لەم یاریە هەیە، ئەگەری موفاجئە لەم یاریە چکم ڤیاریال یانەیەکە یاریکردنیان قسە. ڤیاریال تەنها سبەینی ئەوەیە وێت بە جیاوازی گۆڵێک بجۆڕێ بە تەعادولی بە شتێکی لەوە لەو یاریە بەتە دەرەوە بۆی کە لە یاری دواترا لە ناو بایەرن مونیخ زۆر هێرش بەریتر بێ ڤیاریال بتوانێت لەو یاریە هیوایەکێ بێ. ئەگەر ڤیاریال وەکو بەنفیکا بە جیاوازی دوو گۆڵ و سێ گۆڵ بدۆڕێ بە هیچ شێوەیە هیوای گەڕانەوەی نییە. تەنها ئامانجی ڤیاریال ئەوەیە لە ناو یاریگای خۆیان سبەی شەو بە جیاوازیەکی کەم لە یاریگاکە بێتە دەرەوە بەرگری بە تەعادولی یان جیاوازی گۆڵێک بدۆڕێ. چکم من دووپات یەکەمەوە ڤیاریالێکێکە لەو یانانی یعنی لەم چوار یاریە من لە مشکی خۆمادام نابوو ڤیاریال و ئەتلەتیکۆ توانای موفاجئەیان هەیە بۆ لەبەروی بایەرن مونیخ زۆر جار لەم وەرزەیە ئاستی ئاوای کردووە، ئاستی بەرز و زۆر پێشکەشکردووی لەم دوو سێ هەفتەیە ڕابردووە بەبێ یاریکردنی گۆرێسکا و نۆیەر و ئەمانە کێشە بووە. بەڵام ئێستا هەموویان گەڕاونەتەوە ئیتر نابێ بایەرن مونیخ ئەو ئەنجامە خراپانە لە پڕێکا سێ گۆڵ و چوار گۆڵی دێکا نابێ ئەوانە ڕووبا لە بایەرن مونیخ. بایەرن مونیخ ئەبێ هەلێکی باشی لە بەردەستایە کە ڤیاریال تێپەڕێنێ. ڤیاریال دووپات یەکەمەوە توانای موفاجئە هەیە، بەڵام بایەرن مونیخ گەڕاوەتەوە خاڵی بەهێزی. زۆر سپاس بام بێمە لای کۆمنتەکانتان با من کۆمنتەکان. مان سیتی لە یاریدا هاتووە هیوایەکی زۆر زۆری هەیە بۆی کە لەناو ئەتلەتیکۆشا بە ئەنجامێکی باش بێتە دەرەوە، بەڵام یاریەکەی زۆر زۆر خۆسە بێ. باسی کەریم کە وەڵای سبەی شەو زۆر گرنگە کە لەسەر مەوزوعی کەریم بنزیمە زۆر گرنگە کەریم بنزیمە لەو کاتی کە لە دڵی بەرگری یەتە دەرەوە لە دڵی بەرگری چێلسی خۆی دەربازەکە وێتە دەرەوە و یەتە پشتی کانتێ و جۆرجینیو ئەو بۆشاییە لە ویایە تۆپێک وەرەگرێ پاسەکەیە چاوەڕێ ڕاکردنی ڤینیسیۆسەکەیان لە لای ڕاست ئەسینسۆیان شتێوان دەبەرەوە هاتنە دەرەوەی کەریم بنزیمە سبەی شەوەیەکی کە لە کێشەکان کە چێلسی ڕووبەڕووی بێتەوە. دیپاول بۆ هاتەناوە کارتی وەرگرت فۆتین هاتەناوە. بەڕاستی دیپاول من نازانم بۆ سەرەکی نەبوو، بەڵام گۆڕانکاریەکانی سیمۆنی هیچ گرنجێکی نەبوو، هیچ ڕۆڵێکی باشی نەبوو. گواردیۆلا لە دوای یاریەکە ئەڵێ کە ئێمە ئەمان توانی ئەنجامەکە زۆر باشتر بکەین، گۆڵی زۆرتر بکەین، بەڵام ئیتر گرنگەکە کە بتوانین بەو گرنگ سەرکەوتنەکەی لەو یاریە. ئەتلەتیکۆ مەدریج هیچ شوتێکی وای بۆ چۆنڵی شوتێکی ڕاستەقینەی بۆ ناو گۆڵ نەبوو. یەک شتۆپیانە بوو وەکو ئۆڤەروا بوو، بەڵام بوو بە گۆڵ ئەومان بوو بە شوت، بەڵام هیچ شوتێکی ڕاستەقینەی وایان نەبوو بۆ سەر گۆڵەکە. حەق بڵێین لەو یاریە ئیتر سیمیۆنی وایە خەڵک یاریەکەی پێ ناخۆشە خەڵکی، بەڵام ئیتر سیمیۆنی و ئەتلەتیکۆ مەدریج بەو شێوەیە ئەو کاکشاینەگە لە واستا بۆ شتانم بۆ بنێری مەمنونە بمنەک لە سکایپ. زۆر سپاس دەکەم، دەست خۆش. ئەوەش مەوزوعی سیمیۆنی و گواردیۆلا. با بینەوە لای ئەو برادرانە کە کۆمنتیان کردو با کۆمنتەکانیان. بەڕای تۆ ڕیال دەگاتە سیمی فاینال؟ وەڵای کاک محەممەد، ئەبێ یاری یەکەم ببینین با بزانین. گاریزبێڵ یاری ناکات نەخست بێشو بەدڵنیاوی یاری ناکات هین پێکانیە بێ بەدڵنیاییەوە. یعنی سی داتای یاریەکە بکە مانسی لە سەدا 67 پێ بووە تۆتال ئەتەمت بۆ تاگە. یعنی شوتی تەواو بۆ ناو چوارچێوەی گۆڵەکە مانسی تەنها دوانی هەبوو، بەڵام شوتی گشتی 15-2 بووە. واتە مانسیتی تۆپی زۆری لابوو، بەڵام شوتەکانیان زۆر زۆر ڕۆڵێکی وای نەبوو. ئیمباپێ دەڕوایان نا بێ چاوەڕگەم تۆخێل لێتە ڕیال مەدید نازانم. ئەگەر من سر نەکەوێت بۆ ئەبتاڵ ڕۆناڵدۆ دەمێنێتەوە، وەڵای ئەو جارێ مەوزوعی ئێمە نییە، نازانم ئەو بۆ کاتیش کە باسیەکەین.
سپی به هندر یاری کرد نه چلسی هندر یاری کرد یه شینه بی چل ریال مدرید لونه با چهار وسط یاری بکه نازم لو باوره اندیم بلا میاری پیشو که محمد الله علیه یاری که اتلتیکو زور نخوش بود ولی اتلتیکو هر وای یاری که یعنی هر باو شوازه یاری کرد اما ایتر واحدو یعنی تو بیان پیش چاوی خود برگریترین تیب اتلتیکو رو برو هرش بری تیب تی بو تو که منسیتیه ایتر او یاریه بلا منسیتی استا توپی زوری لایه بلام او خیرایی نی یعنی گواردیولا تحفظی که هبو گوندوگان و برناردو سیلوا و رودری و امانی همو دانه بو زور هرشبری نبو زور او راست توپی هم زور لبو راست توپی هم پاسات هم زور بکت بلام او لکشوتی کتایی لمانی زور هرشبری نبو لیورپول دتوانه بگاتت چواری بدل نیایو دتوانه بدل نیایو لیورپول استایا یاری کل یاریگای ویاریالا بله یاری یکم یاریگای ویاریالا طبعا یاری یکم لدروی یاریگای خوبی یاری دوم لگرانو یاریگای خطابی او زور زور گرنگا که زکریا علی اتلتیکو یاری دوم یاری خوبی که طبعا اتوانه لچون پیشوی یاری زانی سوپری زور زوریه لبرو آسان نیه بله که رنجا فرمو که سالر کردی علی برای هم برمیونیخ مال آوائی که ولی نزن خورسه جاری تا یکم یاری نبینی اصلا فرمو سیتی یکم یاریش من بینی و نزنین یعنی جاری به اوکوی لیورپول نیا فودین به 25 خورک باشتین یاری زنی باشتین یاری که منی جوان بود منیش لکل تا هورا که در چه تا فایدالش تازوه یاری که ریال و چلسی نگوران نخیر بس شوکانی هم گوری لسه شما و کردی هم بچوار شما ای همو تا نتانو دیگلا با تو امبابی در را بله که عبدال شیروانی هم عبدالله همو لایه گوتیان امبابی را بله میتونه او امبابی خوی قصه کرده ما بله چی لسانتیاگوش بله چلسی و حالا نبم اتوانی هندری همه بله یوروپالی کیبا برشلونه مندی گول لنکره به آسانی بگو من مندی بله بم لپریمر لیگا چوار گولی لکره که هماری چوار گولی لکره لبروه پیش بینید بو یاری چلسی و ریال مدید ولی یاری که داخرا و به ایتر نزنم لوان لو باورم توزک هست بواکم چلسی یک توز لپیشتر لروی توانای جستی یک توز لپیشتر چلسی من یک توز چلسی با بس بو یاری که ایسی بینی ها بو هر دو یاری نزنم بس بو یاری که ایسی بینی یک توز چلسی با لپیشتر بینیم ایتر نزنم بو های نزنم بو اینه که بلان براستی دوهی لدوانی راهنه رو توزه شدی تری سر خرنو بزم آن چیان و توه لوو چه رم بگره لیورپول دباتو یه منستی او یک شمه باسی یکین دورانکه چلسی به هوی چی و بولای که گران زور سیر بود چاروان نکاو بود با دوسه هرشی بچوانه گولکانیان لیکره یعنی قط دو باورانه بود چلسی در جمعی دو ما گول بکد و های چوار گولی لیب که زور سیر بود یعنی شده که لیو باوران دوباره نمیتو الی گواردیولا توقعی نکردن دو یارگا سیمونی خوی توقع نکا گاریزبل راینانی کردو بلان بدل دیایی و سرکشی نمید یعن والوردی للای راست یاری کد یان اسیسوی هر یکاو ببه من با اگری که زور و ریال مدید لماوی رابردو هم قصه زور گرنگا بالا تا بمینه تاو هم قصه زور گرنگا ریال مدرید لهر چی یاری یکا پلانی یاری شوازی یاری خوی گوری به خراب یاری کردو ریال مدرید ببه کشا سبینی پیویست که چوار سی سیکی خوی یاری بکا کروزو کاسیمیرو مدریش اسینسیو بنزیمو وینیسیوس لگل کارواخال و میلیتاو علباو مندیو کورتو ببیر کشا ام یاری بکن اتوانن لناوراز یاریگه خواهم بمین و اتوانن ماوی که زوج برگلی بچون ریال مدرید اتوانه هم برگلی بکن هم کنترولی توپ بچونه پیشوله برو ریال مدرید پیکاتکی بگوره پلانکی بگوره ضرری گوره که لبرانبر ارسنال بینی لبرانبر پاریز بینی من ورزی رابردو برانبر بچلسی بینی من ریال مدرید پلانی بگورد ضرر که بی که بسه دفاع ضرر که بی که بزور برگری یاری کمی پاریس ضرر که ریال مدید ابه اوکو ریال مدید یاری که چنه پیشو هلی توپ توپی برز زور گرنگلو یاریه کمال خال هی بوی که اتوانن به آسانی کشه بود چلسی درست کن منسی پیوسی به هالنده همون تیپی پیوسی به هالنده
ئەنچلۆتی بۆ سبینێ بەڵێ ئەگەرێکی زۆر و گەشتەکات لەگەڵ تیپەکەیە. بەیانی بە جوانی باسی یاریەکەی چلسی ڕێنیشەکەمە وعد بێ. باسی یەکەمەوە. بەڕای تۆ کاکی من وەڵی ئێستا زۆر زووە بۆ تۆ یاری فینال هێشتا زووە. ئەمباپێ لەچێتە بەرشلۆنە بە هیچ شێوەیەك قسەی وانی و ئەوە ڕاست نییە. ریال ئەو کاک ڕەنجە ئەڵێ ریال چلسی تێپەڕێنێ ئەبێ یاری یەکەم ببینین بابزانین چی یانی کە تۆ یاری یەکەم ببینی شتێکی لا ڕوو نەبێتەوە. کاک محەممەد لە بۆچی کە هەفتەی فیفا دێت ئەنجامی چاوەڕانەکە وڵایێت بیلاقی بە ماندووبوونی یاریزانەکان و بە بۆیەکە ڕاهێنە ناتوانێت. نام لەو باوەڕێم ئەو برادراڵێ بە چاچاو هەریکە نانانە بە هیچ شێوەیە ڕیاڵمەدید ئەگەری ئەکرێ ڤالڤێردی ئەگەری هەیە ڤالڤێردی وەکو هێرشبەری لابێت و کەم تۆزە زیاتر بگەڕێتەوە بەڵام نەک زۆر زۆر دیفاعی بێ. ڕیاڵمەدی توانای بردەوەی لە چێلسی هەیە وەڵای کاکی من کاک محەممەد کارزان وەکو وتم جارێ نازانین با یاری یەکەم ببینین بەڵام چێلسی ئاسانی چێلسی تیپێکە لە ڕووی جەستەییەوە زۆر زۆر بەقوتن لە ڕووی هێرشبردنەوە ریس جیمس لەلای ڕاست ئەگەر ئامادە بێت و یاری بکە زۆر قورسە و ئیزعاجە لە چوونە پێشەوە یاریکردنی چوار دیفاع بەرامبەر بە سێ دیفاع دایمەن کێشێت چێلسی لە پرێمەر لیگا یەکێ لە کێشەکانی ئەم هەفتەی ئەوە بوو کە کردی بە چوار دیفاع. مانسی توانای ئەبتالی هەیە وڵای توانای هەیە بڵێ. من دەڵێم هەڵان لەگەڵ ڕاستە گوتن بکک بڵێن ئەڵێ وڵای ئەو کاک بڵێن ئەڵێ بێگەل کاریگەر دەبێت کاک زەکەریا بەدنیایەوە بێڵ یاری ناکە. بێڵ یاری نەکان دەتوانانی هاوشێوەی پار ساڵیاری ناوەڕاستی یارمەتی فتح بکە. وڵای هەمە عومەر کانتێ بابزانی سبینی چێ یاریەکە وڵای گرنگە من بابزانم ئەبێ جۆر لە تۆخێل بگرم بزانم هیچ عادەتەن لە سەرەتای کۆنگی ڕۆژنامەوانەکانە پرسیار لە ڕاهێنە دەکرێ ئەڵێن لە ڕووی جەستەییەوە پێکان شتێک لەوێ بابزانم جۆ بگرم بزانم کەس پێکانی نییە. لۆکاکۆ سەرەکیە بە ئەگەرێکی زۆرەوە لەوە ناچێت لەوە ناچێت لەوە چێکەکەی هاڤێرتس هوجوم بێت و ماونت و زیاش نازانم یان پۆلیسیش پۆلیسیش لەگەڵ بێ پۆلیسیش زۆر زۆر باشە لە ئێستاە. سەلاح ئەم ڕووبۆ خراببوو وڵای کاک شادیارەکەم نەبینی نازانم بەڵام ئیتر تۆ مانێ و لیوز دیازت هەیە ئەوتا سێ گۆڵە کرد و کێشەو نییە. لیوز دیازێکەکە لەو یاریزانانەی کە کاریگەری یعنی لیڤەرپول لە مانگیەکە بۆندێکی زۆر زۆر گەورەی کرد هەموو گرێبەستەکانی کلۆب دایمەن زیرەکانەیە زۆر زۆر بهیمە هەموو گرێبەستەکانی کلۆب زیرەکانەیە ئەو پارەی کە سەرفیەکە لە یاریزانەکانە دینار بە دیناری دۆلار بە دۆلاری تمەن بە تمەنی بە تەواوەتی ئەیهێنێ گرێبەستەکانی سەد لە سەد کاریگەری دروستەکە جۆتا ئەدۆزێتەوانێ لە وڵف سەرەکی نەبوو لیوز دیاز دەهێنە سێرەکە هەموو لایەکەڵێن وا و لەم هێرشبەرە باشە ئەمە بۆ کەس باسی نەکرد یعنی کلۆب لە دۆزینەوەی یاریزانە باشترین ڕاهێنەر لە ئێستاە لە جیهانە لەو گرێبەستانەی کە ئەیکا باشترین گرێبەستەکە کلۆب. سیمیۆنیە توانێت لە یاری وەڵاهی سیمیۆنی لە یاری داهاتووە زۆر زۆر قورسە بێ یعنی ئەبێ ئێمە بۆ زانیاریتان مانسیتی بەرامبەر بە هین یاریەکان بەرامبەر بە لیڤەرپول یەکشەمە یاریەکەن دوایی دیسانەوە چوارشەمە یاریەکەن و یعنی زۆر زۆر قورسە بێ بۆ مانسیتی ئەو یاریەشی هەیە ئیتر بابزانین چۆن ئەچێتە ناو واندا میترۆپۆلیتانە چۆن ڕوبەڕووی ئەو ڕۆحێتە گەورەی ئەتلەتیکۆ بچکم ئەتلەتیکۆ ڕاستە ئەمشەو زۆر دیفاعی و بەڵام ئەتوانن هێرشبەری بن یاری خێرا بکەن لە توانایانە هەیە. باشنیم پێکاتم بۆ ڕیاڵم بوت بۆ سپینێ باشنیم پێکاتم ئەگەر سیتی و ڕیال سەرکەون یەکەم یاری وڵایی دیاری کراوە بەڵام لەم دقیقە نازانم بیرم نەماوە بەڵام دیاری کراوە ئەگەر سیتی و ڕیال سەرکەون ئەو هینا بینیت کە یاریگەی کامیانە بێ. کاک حەسەن زۆر ڕاستەکە ئەگەریکی زۆر و کامەڤینگا ئەگەر یاری بکە کامەڤینگا هێرشبەری ترا تۆپ پاسی بینی هەیە کروس کۆنتترۆلی یاری و بۆە کا پاسی درێژی هەیە بەڵام کامەڤینگا لەوانەیە سبێنێ سەرێکی بێ بە ئەگەریکی زۆرەوە یاری داهاتوو قورسە بێ بۆ مانسی بەدڵنیاییەوە. مانسی ئەکرێ لە یەک هەفتەیە هەردوو پاڵەوانێتەکە لەدەست بە بەڕاستی
لە لیگا بۆ ڕیال مەدرید کاک بەڵێن یەکلایی بۆ توانێ باشترین پێکاتە بۆ ڕیال پێم وتی هۆکاری دوورخستنەوەی ئیسکۆ و هازار چی بوو هازار پێکانی هەیە و ئیسکۆ ژوا بزانم پێکانی هەیە ئەوشم وت خاڵی لاوازی هێرشبەرمان سیتی وەڵای خاڵی لاوازەکەی ئەخردا ئەوە نیە یعنی پلانەکەی گواردیۆلا ئەوەیە کە هێرشبەرێکی نەبێنە برناردۆ سیلڤا هێرشبەر بوو لە میارییە سێتەکەن ئەگەر ڕایەوە تۆپی قەتاکرد یعنی پێویستی بۆیە ناوەڕاستەکان بگەڕێنە و تۆپەکانی بۆ قەتاکەن و فشار بکەن ئیتر وەرزی ڕابرد و پلانەکەی گۆڕێ و هەڵان دەێنێ ئەوەیان نازانین ئەخر کاک ئەرکان ئەڵێ بێل لێدانی ڕاستەوخۆ و خێرایی هەیە وەڵاهی کەیاریە کات ئەو ڕوحیەتەی لە ڕیال مەدریدانیەتی خۆ لە وێڵزی شە هەردوو یارەکەنەوە دەخەیاری نەکرد لەبەرەوە بێل ئەو توانایی نییە تۆ چەند هەم هاتەوە ماوەیەک یاری کردوای دیسان گرەبەستیان بۆ درێژ نەکردەوە ڕۆشتەوە ڕیال مەدرید لە ڕیال مەدرید بەخوا بێل لە ڕیال مەدریدا کۆتایی هاتووە باشە بۆ ئەتلەتی گۆڵ و ڕال لەبەرەوەی کە گۆڵی نەکرد ماستی گۆڵی کرد ساڵی داهاتوو بارسا جارێوازە ساڵی داهاتوو بارسۆ نەبێنە دیسۆس کێشاوی ماستی کاری دوو کاری زەردی هەن نەزانم یانی چی زۆر سوپاسدانەکەم با بە خێرایی قسەکان دووبارە بکەینەوە بۆی کە زۆر شتەکان دووبارە نەبێتۆ زۆر لەسەری نەڕێین لیڤەرپۆڵ چۆن ناو بەنفیکاوە سێ بە یەک سەرکەوتنی بەدەست هێنا و کۆتایی بە ئەم قۆناغە هێنا و ئەتوانین بڵین بە ئەگەری لەسایەنەوەنەوە لیڤەرپۆڵ سەرکەوتەوە بۆ قۆناغی داهاتوو ئەمە خاڵی یەکەم مانسیتی لەیارییەکی قۆرزدا بە گۆڵێکی زۆر جوانی دیبرۆین بە ئاسیستی فیل فۆدن توانی سەرکەوتن بەدەست بێنێ و یارییەکی قۆرز ئەنجامێکی کەم چۆن ئەنجامێکی گەورە نەبوو یاری داهاتوو ئەمانسیتی هێشتا ئەرکی زۆر زۆر قورسە ئەچێتە ناو جاننەمی واندا مۆترۆپۆلیتانە و یارییەکی تند لەوێش چاوەڕێەکە مانسیتی هێشتا ئەرکی زۆر قورسە سبەینی چێلسی و ڕیال مەدرید ڕیال مەدرید پێویستەکە وەکو گەورەی ڕیال مەدرید وەکو بەهێزی ڕیال مەدرید یاری بکە بچێت ئەوێ بەهێز بێ کێشە بۆ چێلسی دروستکە نەک تەنها بۆ بەرگری بچێ نەک تەنها بۆ ئەوە بچێ بۆی کە یاریەکە یەکسان بێ زۆر یاری پێشوش دەوێت ئەنچیلۆتی زۆر تشکیلەکەی باش نەبوو هیوادارین ئەنچیلۆتی خۆی بگەڕێتەوانێت سەکرداری تیمەکەی بکە چێلسی بەهێزە ڕیال مەدرید ئەبێ بەهێز بێت تاکو ڕوبەڕووی چێلسیەکی بەهێز بێتەوە بایر میونخ گۆرێسکا و ئەلفۆنسۆ دەیڤز و ئەوانی هەموو بۆ گەڕاوەتەوە ئەبێ بایر میونخە تۆقێنەرە بەهێزەکەی جاران ببینینەوە بچێتە ناو ڤیاریالەوە و خۆی تووشی کێشەنەکە نابێت تەرکیزی لەسەرەوە بێ لە یاری گەڕانەوە ئاساکردنەوە بە ئاگەرێکی زۆرەوە بایر میونخ توانای سەرکەوتنی هەیە بە هەردوو یاری بەڵام ڤیاریال لە ڕووی تاکتیکی ئەتوانێت 90 دەقەی خەیاڵی پێشکەشکا ئەوە مۆزوعی چامپیۆنز لیگمان بوو لەم شەو لە سبەی شەوە سبەینیە بەیانی لە ڤیدۆی بەیانیانی چامپیۆنز لیگ چاوەڕێم بن بەڵام مفاجئەیەکم بۆتان هەیە دیارییەکم ئامادە کردووە سبەینیە با بزانم لە ڤیدۆکە چاوەڕێم بکەن هێشتا بە کەسم نەوتووە سبەینیە بەیانی لە ڤیدۆی چامپیۆنز لیگا چاوەڕێم بکەن کەمێک جیاوازە بێت لەشی هەموو لایەکتان ساق بێ ڕۆژوو هەموو لایەکتان قوبوڵ بێ زوو بخۆن بۆی فریای پارچێو بکەون سبەینێ بەیانی چاوەڕێمان بن لە تیک تۆک ڤیدۆکانمان بڵاوەکەینەوە لە یاریگانێت لە سایتی یاریگانێت لە تەلەگرام لە هەموو لایەک لەگەڵتان هەیە شەوێکی خۆش بۆ ئێوە زۆر داوای لێبوردن لەوانەکەم کە فریانەکەوتم وەڵامی کۆمنتەکانیان بەمەوە سوپاسدانەکەم